سۆزان خان بەڕێز لە خولی سێمە سەرۆکی فراسون بیت قەت حیزب یاسایەکی بە زۆر سەپان و بەسەرتا داواکارێکی لێت کردووە کە لە بەرژەوەندی میلەتانە بێت نەخێر نیکرد هەرگیز نەبووە هەرگیز نەبووە چونکە تۆ هەموو حیزبێک پەیڕەوی ناوخۆی خۆی هەیە کە ئەڵێ من پشتگیری لە گەنجانەکەم بۆ نمونە پشتگیری لە ژنانەکەم ئەمە تەرجومە ئەکرێتەوە بە یاسا و بە هەڵسوکەوت لە ناو پەرلەمانە تۆ کاتێکە پرۆژەیەکێتە پێشەوە کە وابەستەیە بە چینێکی تایبەتەوە خۆت ئۆتۆماتیکی ئەزانی حیزبەکەت ڕای چۆنە لەسەر ئەو بابەتە ئیزافات دەوڵەمەندکردن ئەوە ئەکەوێتە سەر ئەو ئاستەی کە خۆت چنێک ئەتەوێت ئەو یاسایە بە شێوازێکی ڕێکوپێک بە شێوازێک کە هەموو مەفهومەکانی کە حیزبەکە و بانگەشەی بۆ ئەەکە تایە ڕنگ بدات.